لەلایەن ڕەوەندی کوردی و بەشداری جەماوەری کوردستانی و ئەمریکایی بەڕێوەچووکە لەو داوتاری ڕەوەندەکە پێشکەش کرا کە تێیدا ئاوڕێک لە بارودۆخی سیاسی و جڤاکیی کوردستان درابووە. لەسەر هاوپەیوەندی نەتەوەی پێداگری دەکەینەوە و پێمان وایە تەنیا لە سایەی یەکیەتی و یەکبووندا دەتوانین هەنگاوی مەزن بەرەو پێشەوە بنێین و ئەوەی کە دڵخوازی هەموومانە و لە ئاکامدا دروستبوونی دەوڵەتی نەتەوەی کوردستانە هەر لە سایە و سێبەری یەکیەتیدا ئەمسۆگەر دەبێت. کارمەندێکی وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕایخۆی لەسەر جێژنەکە بەم جۆرە هێنایە زمان. ڕاستەکەی ئەوەیە کۆبوونەوەی لەم بابەتە بایەخەکەی لەوەدایە کە هەموو زاراوە و ئاینزا و کوردی هەموو پارچەکان یەکگرتوانە کۆدەبنەوە، شادی دەکەن و کولتوری دەوڵەمەندی خۆشیان نیشانی ئێمە دەدەن. ئەمن پیرۆزبایان لێ دەکەم. هەندان پێیان وابوو بەرز ڕاگرتنی یاد و بۆنەنەتەوەییەکان لە دەرەوە کارێکی پێویست و بەجێیە. بێگومان خزمەتە کلێرێ بچیکژی بێت بەرامبەری خزمەتێکی مازن لە وڵاتی چ کلێرێ غەریبیە و بتنێبینە و دەستخۆشی لەواتکین. ڕاستی ئەف جورە ئاهەنگە و کۆمبینە خەڵکی و هەر چوار پارچێت کوردستانی پێک بە چکی دوماهی کۆم ئەم هەر پارچەکیم پێک بەنە گەلە گرنگە خەلکە کوسا کۆم ببێت گل کەلچەر و کولتوری خۆ ببێت و ئەو ڕۆژێت نەتەوەیی ئەوێ جەژنێت مەێت نەتەوەیی و بینە بیرۆ زۆروکێت مادیسا و ئەم پێک بە کۆم بینەوە و دلێ مەگەلێ کرد و خۆش بنەوە و ئەم هەست بکەین و ئەم هەمیت باشژێ ڕێکێداجی دەولەتەکە ناوێوێ کوردستانە. ئێمە دەبێت بیر لە نەوەی دواترمان بکەینەوە، ئەوڕۆ نییە بۆ بەیانی بۆ دوو بەیانی ئەوڕۆ نەورۆزە، بەڵام بەیانی کوڕەکەی من چۆن لە نەورۆز دەڕوانێ کوڕەکەی تۆ کوڕەکە ئێمە نەوەکە ئێمە چۆن ڕۆز بۆیە پێم وایە یادکردنەوەی ئەو یادەنەتەوێنە لە هزری ئێمە و لە بیر و شکۆمەندی کورد زیاتر لە ڕادەبەدەر هزر و بیری نەتەوایەتیمە بەرزەکاتەوە بۆیە پێویستە. بەرچاوترین خاڵی جەژنی نەتەوەی نەورۆز کە ساڵانە ڕەوەندی کوردی لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەڕێوەی دەبات ئەوەیەکە هەموو حیزب و ڕێکخراوە سیاسی جەماوەری و پیشەوی دیموکراتیکەکان سەرەڕای هەر چەشنە جیاوازیەکیان لە بۆچوون و ڕوانگەدا لەژێر ئاڵای کوردستاندا یەکگرتوانە کۆدەبنەوە و جەژنی خۆیان پیرۆز دەکەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.